دایەگیان هەموو کەسم هەر تۆی کەسی ڕاستم من بە تۆیە سەربەرزم نیگاکان تەسەبوری دڵم تۆی لایلای گۆرانی لادەری ئەسرینی چاوم بە شیری سپی حەڵاڵتە بەم تەمەنەت گەیاندوم شەو و ڕۆژت لە پێناوم کردە خزمەت بۆ ژیانم ئازاری چەند کێشاوە تاوەکو من گەورە ببم مامۆستای خۆڕاگریم بۆ هێز و توانە و ئارامیم گەر لە بینام دووربی هەمیشەشی لە هەزرم لەگەڵ تۆ دڵشا دەژیم ئەو پەڕی ئازادیە بینم خەندەی تۆیە سامانم ئەی باشترین بۆ ژیانم فریشتەی سەرکەونەم جەننەتی بۆ دنیای ترم گەر دەستت لێم نێزیکە من لێرەش لە جەننەتم